كردستان امیدی سرکوتنی بو اخوازی هیوادارین لا کومل بریارو راس واردکانیا لا پری کینیو لگل همو هیز سیاسی کاندا هم کابوی یا گرتنی همو هیز کان او بدر انجمنی کی سیاسی بو کو کردو همو حزب سیاسی کان لا کردستان دا هیوادارین او بریارو راس واردکانیا بو شوی گاج محمد دادگاه فدرالی بریاری هلوشانی انجمنی پارزگاهان اشتا پیشتر بو حکومت و سرکاتیرو پرلمانی برایلی دلیل سبارت بود برای آنها بالوشان نوی دسالات کنی هریمی کوستان کالب جردن نکرده. یه ما پیمانوی انجمنی پارسگاکان باید خوان پیشتر سال کالب جردنیم کرده تا و ندبو بوشی و بیاد که قراره که لبک دو بیاد دلیل مشین تا و باید خوان برای آنها لکات و وقتی خود انتخاباتیم. شیانی سبارت با کارگانی کنگری یکیتی کنگری یکیتی دوای کارگانی کنگری کارگان پارتی چند تا شخص نیم کارگان. من هیوادارم بریارەکان و ڕاستواردەکانی کۆنگرا لاپەڕەیەکی نوێ بێت لەگەڵ هەموو هێزە سیاسیەکان و بەتایبەتی نێوان یەکێتی نیشتمانی و پارتی دیموکراتی کوردستان کە ڕەنگە ئەوە خزمەت بە هەموو لایە بکات و بە میلەتەکەشمان بکات کە یەک هەڵوێستی سیاسی هەبێ و ئەنجومەنێکی سیاسی بۆ کوردستانی بۆ هەموو هێزە سیاسیەکان کۆکاتەوە بۆ ئەوەی بتوانی یەک هەڵوێستی سیاسی لە سەر وەزعی کوردستان و ئەو ئەزمانەی کە هەیە چارەسەر بکەین. بەتاکید تا ئێستا کۆنگرەکە تا ئێستا کە ئێمە هاتیونەتە دەرەوە باش بڕێچوو. قیس خس علی ول ماوی هفته یک هدیه جارش تیکاله لب تاره کیم روی لکونگر کی یکی تیا باسی هوا کل ترسی وی جولتی هر آخر رکود نیکه بیه لب تاری هفته پیش شو شد لی تا او کاتل لگو کودا او پیمان که صدام معروفان استیم دولتی اما جوری نیله خوصفان مثلا خوی کسی کسی جوری کرد خرابی جالد